6 ساڵ بەسەر کارەساتی 16 ئۆکتۆبر تێدەپەڕێت. ئەو ڕووداوی لە ئەنجامی ڕفراندۆم و هەڵەی سەرکردایەتی سیاسی کوردەوە دروست بوو. ئەو لایەنەی دەستی بەسەر تەواوی جومگەکانی دەسەڵات و حکوومەت داگرت بوو، بێباکانە شکستەکەی خۆی خستە ئەستۆی لایەنەکانی دیکە. دەبوو پارتی دموکراتی کوردستان خۆی تەقیمێکی بابەتەکەی بکردایە، تەقیمێکی وەزعی کوردستانی بکردایە بە هەماهنگ لەگەڵ هەموو هێز و لایەنە سیاسیەکان بۆیان دەرکەوتایە بزان تەقسیر لە شێو بووە و کەموکڕی لە شۆ بووە و هەنگاوە هەڵەکان لە شۆ بووە. بۆیە یەکێتی نیشتمانی کوردستان هەر دوای ئەو وەزعی کە ڕوویدا لە کوردستان داوای کرد لە هەموو لایەنەکان کە لیزنەیەکی لێکۆڵینەوە دروست بکرێ بۆ ئەوەی خەتابار و مقصر دەستنیشان بکرێ. لایەنی سیاسی هەبوو دیارە خەڵک و خاچی کەرکووکی لەم ڕۆژەیە بەجێهێشت. ئەمڕۆی کەرکووک کە دەبینین ئەو هەموو دەسەڵاتەمان لەو ڕۆژەیە لە دەستدا، ئەمڕۆ بە هەموو ئیمکانێتی ئەو هێزە نیشتیمانیانەی کە لەو ڕۆژەدا بڕیاری مانەوەیاندا دەمانەوێت دەسەڵاتی کوردی بجێڕین. دروستی ئەم هەڵوێستە گەورەی ئەو هەڵوێستی ئەو ڕۆژە ئەو لایەنە سیاسیانەدایان لەوەیە کە ئێستا ئەو لایەنانەی کە کەرکووکیانش بەجێهێشت ئێستا بە هەموو توانایەکیان هەوڵ دەدەن بارەگەکانیان وەرگرنەوە. ئەو دۆخەی لە کەرکووک و ناوچە دابڕێنراوەکان دەگوزارێت، هۆکارەکەی بۆ سیاسەتی ناکوردستانی و نانیشتیمانی دەگەڕێنرێتەوە، بەوەی لایەنێک بەشێک لە لایەنە کوردیەکانی دیکە تەخوین دەکات و دوای شکستی 16 ئۆکتۆبریش دەستی لەم سیاسەتە هەڵنەگرتووە. ئەوان خۆیان پێ حزبی یەکەمی بێڕکابەر بوو، لەو کاتەیە خۆیان پێ حزبی یەکەم بوو، یان و لایەنی تر نەماوە و ئێمە هەر خۆمان لە ساحەین و خۆمان نوێنەری کوردین. بەڵام کاتێکش کە شکستی کورد ڕوویدا ئەکی تۆ دەبێت تۆش تەحملی شکستەکە بکەی، مادام تۆ خاوەنی کوردی شکستی کورد شکستی تۆیە. بۆیە بەڕاستی هێنانەوەی بەسەری خەڵکدا بانی نادا، بەری خۆر بە بێژنگ ناگیرێ. ڕفراندۆم و 16 ئۆکتۆبەر بۆ هۆی لە دەستدانی پەنجاوێک لە سەدی خاک و تاریبی زەوی و پۆستەکان و پشتگوێخستنی کورد لە ناوچە دابڕێنراوەکان و لاوازکردنی پێگەی کورد لە عێراق و جیهان. سیاسەتی قسەکردن و گوێنەگرتن و حیساب نەکردن بۆ ڕێی لایەنەکان ئەوەی لێ بەرهەمهات کە 150 خاچی کوردستان لە دەست و شکستەکەش ئەنجام داخرایە سەر ئەستۆی لایەنەکانی دیکە و خەڵکی کەرکووک و ناوچە دابڕێنراوەکان باجەکەیاندا. کارۆن محەممەد کورساد نیوز، کەرکووک.